جماعة السلطنة بيجيش سرابتي لكتشري ديم بزلق يكمي كموضوعي برنسبلي انتي مايكروبال ثيرابيا راسي اكر فيديو كاين ترم هي فارماكولوجيك لسر مزم بوبه اما لسر مزم نايكم بوچی چکه موضوعك هستياره تو ام بابته زور گرنگه بدی تیل بیزانی بوی که بجی سر موضوعی انتی بایوتیک، انتی ویرال، انتی فانگل، انتی مایکروباکتریال، انتی پاراسایت امانه لم بابته وسر چاواگرد کات مزمکاین تر که لسر مزم شرحیم کردوه او خود اتوانی لسورسکا بیکیت بلام راسی امان پیوسکا خوم لسر سورس بیکمو پیم خوش خوم بیکم موضوع کان زور گرنگه تکایه بکی مزن تکایه همیشه بنەما سەرەکیەکان ئینترۆدەکشنەکان لەچی خۆتان مێن ئەمەیە بۆ تێگەشتن لە بابەتە سەرەکیەکە ئۆڤەرڤیو کاتێک کە ماڵین ئەنتی مایکرۆبیل ئیتر هەر مایکرۆبێ ئیتر بەکتریایە ڤایرەسە فەنگەسە بەرحاڵ ئەدڤانتێجەکەی چییە ئەوەیە کە بایۆکیمیکال دیفرەنس لە بینی مایکرۆ ئۆرگەنیزم و هیومەن بینە کات واتە ئەم دڕگانە ئەزانێت کام مایکرۆ ئۆرگەنیزمە کامە هیومەن سێڵە طبعا اوف كورس خانيك انسان لخانيك مايكرو اورجانيزم تناجت و ام درغانش تنهل المايكرو اورجانيزم كايات كاتا antimicrobial drugs are effective in the treatment of infection because of their selective toxicity, that is they have the ability to injure or kill invading microorganism without harming the cell of the host واتا ام درمانه خانكاني ايما ناناستو بلكو خاني مايكروبا كاناستو اي كوجت بلام ئەمشتە بە ئاموەری مەگرە بڵێ وەڵام من بڵدی خۆم دەرمانەکە 1000 گرامی لێ ئەم 1000 کیلۆگرامی لێ ئەم بەدڵی خۆم ئەم هۆستەکە تێک ناشکێنێ قسەکە لەوایە لە ڕێنجی خۆیە واتە ئەم دەرمانە بە بڕێک بیەم مایکرۆ ئۆرگەنیزمەکە بکوژێ و هۆستەکەش بتوانێت تەعاملی لەگەڵا بکاو هیچی بەسەر نێت کەواتە in most instance the selective toxicity is relative نەک ئەبسۆلوت ئەوە نیە تۆ بڵی خوبیە و وەڵا قەت هۆستەکە تێک ناشکێنێ وانە هۆستەکە شتێکی ئاگادار بڵام لە کۆنستیشنەکە قەدەر دیقەت بی requiring that the concentration of the drug be carefully controlled to attack the microorganism لە هەمان کاتا ئەو کۆنستیشنە being tolerated by the host ئەمە ئۆڤەرڤیو تەواو بوو تێگەشتنی بابەتەکە ئێستا سەلێکشنی antimicrobial agent لە مەزمەکەیە بە زووتەتی A identification of infecting organism B empiric antimicrobial therapy C determination of aware نازانم D ئەها بەس سەرابەتەکانی وتووە ئێستا رابچین دیتێڵۆ وەلە خۆی دیتەلی مۆزوعی antimicrobial پێویستی بە بەیسیکێکی مایکرۆبایۆلۆژیش هەیە مایکرۆبایۆلۆژی بەڵام ئەوە لە پلەیلیستێکی خۆی ئاگەگەشتین پێی مایکرۆبایۆلۆژیش باس دەکەین بەرحاڵ مەجرە باس لەو بێنە لێرە زۆر شتێکی مایکرۆبایۆلۆژی بیتر باز ناکەین سەلێکشنی most appropriate antimicrobial agent requires knowledge of بۆشایی ئەمە لە پیپەری دووە هاتۆ پێی ینی لە پیپەراتون هاتبووە نووسی بووی لیستی ئەو پرینسیپڵانە بکە تۆ چۆن سلێکتی antimicrobial agent دەکەیت ئێتە تۆ خاڵیەک identity of the organism ئەمە بەکتریە ئەمە ڤایرەس ئەمە چییە دوو susceptibility of the organism to a particular agent ئایا ئەم ئۆرگانیزمە بەم دەرمانە ئەکوژرێت ئێستا لە خۆرباسی کۆمەڵە سپیشێکی جیاواز لە بەکتریاکەین کە ڕێزیستنتن بە کۆمەڵە دەرمانێکی ئەنتیبایۆتیک سێ site of infection هەنێک شوێنی جسم بۆ نەسەر پێست یا هەنێک شوێنی جسم وەکو مێشک ئێمە پێشبینیمان ینی پێشبینی ئەکەین کە لەو شوێنەیە چ شتێک کۆ بێتەوە مەسەڵەن باسی سکینکەین سکین نورمال فلۆرایتیایە کە ستافیلۆس سترێپتۆکۆکەس ئەپیدێرمیدس و نەزم چیش لەسەرە ئەزانین کە چی هەیە و لە لای بیشە تاقیوان کردووە کە چ ئەنتیبیۆتیکێمە باشە بەرحاڵ ناچمە سەر دیتەڵ ئێستا حانومە هەموو و دیتەڵانە باس دەکەین 4 patient factor 5 safety و efficacy دڕاکە خۆی 4 6 cost of therapy however most patients require empiric therapy کەسە باسەکەین کە پێش ئەوەی کە شتەکە بناسرێتەوە ئێمە خۆمان عیلاج ئەین هەتاوەکو نەتیجەکە یەتەوە چونکە ئەگەر تۆ عیلاج نەی کەسەکە کرێ بەرەو مردن بڕۆ و خەتەرترە کەواتە باشتر وایە تۆ نەعیلاج هەربی نەریت ئێستا با یەکەم جا لە identificationی organism دەست پێکەین characterizing the organism is central بۆ selectionی appropriate therapy a rapid assessment of the nature of the pathogen can sometimes can be made on the basis of gram stain يعني بكتيريا كاين يريبو gram stain culture كيتو بدرجات which is particularly useful in identifying the presence and morphological features of microorganisms in fluid that are normally sterile بونتو blood یا cerebrospinal fluid یا pleural fluid یا synovial fluid یا peritoneal یا urine ئەمانە نابێ بەکتریای تابێ خۆگەر بەکتریای تیابوو ئەوە ئیندیکەیتی شتێکی خراپەکات
اینجا ئەم گرامستینە ئەگەر بۆ نە کۆمەڵە شتێکی تیا بوو بۆ منە پەمەی بوو یا مۆر بوو کامە گرام پۆزیتیڤە کامە گرام نێگەتیڤە و إلى آخره. ئیتەڵێ however it is generally necessary to culture the infective organism to arrive at a conclusive diagnosis and determine the susceptibility to antimicrobial agents. واتە کاتێک کە تۆ کاڵچەکەش دوێگرتووە عیلاجەکانی تۆ دەست کەوتو کە مەچ بەکتریایەکە بیخە ژێر باری بەکتریا ئەفۆ ئەنتیبیۆتیک بزانە ئایا لە ژێر کام ئەنتیبیۆتیکە دەرناچێ و ئەمرێت سنسیتیڤە بە کامە بکە علاجێکی تایبەت بیت. کاتە دەست it is essential to obtain a sample of culture of the organism prior to initiating treatment. ئەبێ پێش ئەوەی کە عیلاج بیت کاڵچەر وەربگریت. ئێتر ئەگەر ئیمپریکی دەست پێی کێشەمان نییە چکە تۆ کاڵچەرەکەت وەرگرتووە یعنی پێش عیلاجەکە کاڵچەر وەرگرا ئیمپریکراوی دەست پێکە دوای کاڵچەرەکەت بووە تۆ ئەزین کە مەچی بووە ئەگەر ئەمە نەکەی علاج بی اینجا کاڵچەر وەربگری otherwise it is impossible to differentiate whether a negative culture is due to absence organism یا resulti antimicrobial effect بۆ کەمە ئەمانە بۆیە ئەگەر تۆ پێشووی علاج بی کاڵچەر وەرنەگری نازانی کە نێگەتیڤ ڕزڵەکەت بەهۆی چیوە بووە ئایا ئۆرگانیزم نییە کەسەکە نەخۆش نییە یعنی بەکتریایەکەوە کەشتێ و کار نەبووە یانەوەی کە تۆ کوشتوتە بەکتریاکە بێ دەرنەکەوتووە کاتە کاڵچەر وەربگرە بیخەسەر عیلاج اینجا تۆ کاڵچەکەەوە چیاتۆ بە پێوە عیلاجەکە کرێ بگۆڕیت باش. Definitive identification of the infective organism may require other laboratory techniques. ماز موضوعی گرامستین نییە بۆ نەکرێت دیتەکشنی microbial antigen خۆ تۆ شەر نییە بەس تەنها بەکتریا بێت ئەکرێ ڤایرال بێت باشە بۆ پێویستەکە بۆنە DNA RNA or an inflammatory or host immune response to the microbial organism کە لەم فیگری 28 باسی جۆرەکە نەکات دایرێکت microscopic visualization culture و identification دیتەکشنی microbial antigen و دیتەکشنی microbial RNA و DNA بە electrophoresis یا بۆ دیتەکشنی host immune response بەردەوامین ئیترها مۆزوعی ڕسپۆنسەکە ژەوەیە کە تۆ چ شتێکت بەرز بۆ تۆ لە CBC-کەیە نیوترۆفیلە گرانیولۆسایتە یا بۆنە لیمفۆسایتە یا بۆن جەوەیە کە تۆ زۆر بیستنەوەی تێڵەوە مۆزوعی پێکاتەکانی تری ئیمونیتی بەرحاڵ نیوەر تەکنیس وەکو rapid polymerase chain reaction and matrix assisted نازم laser desorption نازانم ionization time of flight MALDI-TOF mass spectrometry of accurate rapid ئەمە چییە بەرحاڵم زانە کە شتی جیازمان هەیە بۆ ناسینەوەی نەکان ئەمە یەکەم بابەت تەواو بوو identification ضرورة وەرە بۆ خاوەتم empiric antimicrobial therapy. Ideally, the antimicrobial agent used to treat infection is selected after the organism has been identified and its susceptibility to antimicrobial antigens established. کاتێک کە ناسراوەتەوە و susceptibilityشی پێکراوە تێستەکە اینجا عیلاجەکەیت بەڵام however in the critically ill patient وەکو ئاڵێ لە هەی کەس کە زۆر نەخۆشە such a delay could prove fatal and immediate empiric therapy پێویستەکە ئیندیکیتیت کاتێک کە وتمان ئیمپریک تێراپی دوێکە باسەکەین کە کاتێکە بۆن لە ئەنتیبیۆتیکە برۆد سپێکترەمەیت بۆ نەوەکو ئیمپریک تێراپی ئەوەی کە پێش ئەوەی کە تۆ کاڵچەرەکەت ڕێزڵ بات عیلاجیت ئەم مۆزۆی تایمینگ و سلێکشنی دراک تۆ چۆن حل خۆتۆ حل لە خۆتۆ نایت وەڵامە نەخۆشە عادی با دڕەژێبم بە پێی هەنێ بنەمایت یەکەم تایمینگ acutely ill patients with infections of unknown origin, for example, in a neutropenic patient, neutrophilic, one who was at risk for infections due to reduction in neutrophil, or a patient with meningitis, acute inflammation in membranes covering the brain and spinal require immediate treatment. If possible, therapy should be initiated after specimen for laboratory analysis have been obtained, but before the result of the culture and sensitivity are available. And to check an empiric aid یەکسەر مەیە و کاڵچەر بگریت کاڵچەر وەرگرە و بیە یعنی بە کورتەکەی لە بینەکایە دوای کاڵچەر وەرگرتن و پێش هاتنەوەی نەتیجەکەی ئا لە بینەیە باشە ئەنی کاڵچەر وەرەگرم عیلاجەکە ئەیەم پێش نەتیجەکە ئەها لە بینەکایە ئەو مەبەستی ئەو ڕستە ئەوەیە سلێکشن دراکە من چۆن درەگ ئەنی هەڵبژێرم drug of choice in the absence of susceptibility data as influenced by site of infection patient history ئێتر infectioni پێشووی چی بووە age recent travel history recent antimicrobial therapy immune status whether the infection was hospital acquired یان community acquired ئایا لە خەسخانە توش بووە ئایا نا لە دەری خەسخانەیە ئانا تۆ لە وڵاتێک هاتوێتۆ ئەها هەموو ئەم شتانە کاریگەری هەیە لەسەر مێشکی تۆ پێشبینیکەی چ مایکرۆبێک ئەگەری زیاترە وە لە خۆی کاتێکم باسی ئەمەکەین ئەم پرینسیپڵانی ئەنتیمایکرۆبیال تێراپی زیاتر بۆ باسی ئەنتیبایۆتیک من ناوەهێنم نمونونەکان بە ئەنتیبایۆتیک و بەکتریا هێنمەوە بەڵام بۆ ئەوانی کەش ڕاستە ئێتر برۆد سپێکترم تێراپی
عاملتهم broad spectrum antibiotic بس broad spectrum antibiotic عفوا therapy may be indicated initially when the organism is unknown or polymicrobial infections are likely أو بموضوعي هن باسين موضوعي combination كاتك كتو combination بوشن بستيت موضوعي polymicrobial infections the choice of agent may be also guided by known association of particular organism in a given clinical setting بون gram-positive cocci in the spinal fluid of newborn is unlikely to be streptococcus pneumonia ناڵە ئەگەر تۆ سپێسمنەکەت gram-positive cocci بێت لەوەی کە مناڵە ئەکرێ نیمۆنیا نەبێت بۆ منە most likely ئەکرێ ئەم بێت کە لە ناڵە زۆر ئەمە هەیە کە گروپی streptococciە و کە ئەمە سنسیتیڤە بە پێنسلنجین بەڵام لە کاتێکە ئەو دوێکە باسی پێنسلنجی شەکەین کە مۆزۆی بێتەلاکتامەکان by contrast gram-positive cocci لە spinal fluid 40 ساڵێکە ئەمە نییە ئەکرێ streptococcus pneumonia بێت ئەها most likely to be S pneumonia لە کاتێکە ئەم S pneumoniای resistant بە پێنسلنجی and often require treatment with high dose third generation cephalosporin و ceftriaxone یا vancomycin ئەها گەردی قەت بێت شتەکان چۆن بیلەکەتەوە ئەوە منشان ڕسمێکی یاوە لە نەوان نییاوە بەس ئەگە بڕۆن سەر ئیدیشنی هەشتم ینی ئیدیشنی هەشتم لەسەر مۆزۆی سایتەکان نمونەی یاوە لەسەر مۆزۆی سایتە هاڵەیە سایت of infection باتخوا هەنێک ناوی سایتیش ناو بێنم ناوی سایتەکان ئەگەر دیقاتی بۆن نەڵێ ئەگەر هاتوو lung infection بێت کۆمۆن ئۆرگانیزمەکان ئەکرێ streptococcus pneumonia بێت هیمۆفیلس ئینفلوئنزا بێت مایکروپلازم نیمۆنیا بێت کلامید نیمۆنیا لیجۆنێلا اینجا ئەو ئیمپیریک ئەنتیمایکرۆبیال ئێجنتانی کە ئەی بۆنە ئازیثرومایسینە لێڤۆفلۆکساسینە یا بێتەلاکتامێک و ماکرولاردی بێکەوە یا بۆنە سیفتراکزۆن و ئازیثرومایسینە بۆنە ئیتر هەم مەسم کۆکردنەوەکە لە بین دوو کەوانەیە ینی بێتەلاکتام یا ماکرولاید سیفتراکزۆن ئازیثرومایسین ها بۆنە جاوای خەڵکەیە بۆنە دایک و باوکمان قۆرگی مێشەکە دەی هینێ بخۆ ئازیثرومایسینە مشت ئاوانە هیچ ناکات وەرە بۆ سەر سکین ئینفێکشن کۆمۆن ئۆرگانیزمەکانی سکین ئینفێکشن چییە بۆنە ستافیلۆکۆکس ئۆریەس دەکرێت زۆری مەثلن ڕێزیستنت بێت یا مەثلن سنسیتیڤ بێت ئەها مرسا و MSSA یا streptococcus pyogen بێت بێتا هیمۆلۆتیک streptococci ئیتر ئیمپیریک ئەنتیبیۆتیک مایکروبیال ئەجنتەکان سێفالاکسین کلێندامایسین لینزۆلیت سێفازۆلین نازانم ڤانکۆمایسین تایمێتۆپریم ئەترەوە ئەگەر بێت سەر UTI کەمانە زۆر ناوانی باون ئەکرێ ئیکۆلای بێت بە دەرەجە یەک یا پرۆتیز میرابلس کلابسیەلا ستافیلۆکس نازانمەوە چی ئینتێرۆکۆکس فیکالیس اینجا ینی ئیمپیریک ئەنتیمایکرۆبیەکان بیتە لە نایترۆفیرانتۆین ترایمێتۆپریم سۆفامێتۆتازۆل یا فۆسفۆمایسین و ئیلی ئاخری ئەمە لە ئیدیشنی هەشتما هەیە و خۆتان بیزن خراپ نییە وەرە سەر خاڵی سێم determination antimicrobial susceptibility after pathogen is cultured its susceptibility to specific antibiotic serves as a guide in the selection of antimicrobial therapy بۆمنا ئەڵێنە پاتۆجینێک و streptococcus pyogen و Neisseria meningitis usually have a predictable susceptibility pattern to certain antibiotics بۆمنا بەپێی ئەها zone of inhibition ئەو لە microbiology باس کراوە in contrast most gram-negative bacilli و enterococci و staphylococcus species often show unpredictable susceptibility pattern and require susceptibility testing to determine appropriate antimicrobial therapy موضوعكش بتلا موضوعي minimum inhibitory and bactericidal concentration are used in determining susceptibility of the drug can be experimentally determined موضوعي أم في قريب سواج دوية كأيوتوجيني كموضوعي bacteriostatic چییە bactericidal چییە minimum inhibitory concentration چییە minimum ینی bactericidal concentration چییە MIC MBC ئەمە خۆی وایە مایکروبیولوژی هەنێک ڤیدیۆم دروست کردای بەس مەجال لەبەوە کێشەمان نییە بەڵام خۆتان لە دەرسی ئینفێکشنە ئەبێ ئەم دووشتەمان خوێندە بێت بوو بێتان نابێت ئێستا قسەکە لە چێ قسەکە لەوەیە کە تۆ هایە کۆمەڵە تیوبێکت هەیە کۆمەڵە تیوبێک کە دڕاکانی تایە دڕاکە لە هەر تیوبێکا یانی دوو ئەوەنە داشکنی دووەنە هەگەری خەبی هەتا بێکەمەکات کە تا بێکەمەکات تۆ گرۆثێکی تەبەن of course ئەم تیوبانە هینی تایە بەکتریاکەی تایە پێشتر تۆ ینی تۆ کە بەکتریەکانی تێکیت ئینجا دوای و کاڵچەرێکیت بزانی ئایا گرۆث بوونی هەیە ئێستا گەردی قەت بی لەمە و لەوەیە گرۆثت نییە بەڵام لەم دوانەیە گرۆثت هەیە ئێتر لەرەیە کە تۆ لێرەیە ئەڵێن چی ئاڵێن ئەمە MICە بۆ لەبەرێکە بە چاو minimum inhibitory concentration کەمترین کۆنسنتریشنە کە ئێمە بەکتریال گرۆث نابێنین بە چاو اینجا کە تۆ ئەمانەشت هیچ نەبینی بە چاو وەرە کاڵچران کە چکە بە چاو نەبینرێ مانای ئەوە نیە کە بوونی نییە ئەمە بۆ مولحیدەکان ئەگەر دیقەت بێ لەلا گرۆثەکەیت سێرەکەی بەکتریا هەیە
بەکتریا هەیە باشە لێرەیە بەکتریا نیە کەواتە 32کە MBCە بەڵام لە 2کە MICە لە 32کە is the lowest concentration of antibiotic that kills لە 9.9 of the bacteria equal 32 in this example کەواتە تێگەی کە مۆزوعی ئەم تێستانە چۆنیە ئەتر مۆزوعی باکتریۆستاتیک و بەکتری هەڵچیە باکتریۆستاتیک ئەوەیە کە درەجێک باوەڵ لێرە ئەنتیبیۆتیکێک گرۆثی بەکتریایەک ئەوەسێنێ بەڵام نایکوژێت ئەکرێ بیوەسێنێت دوایکە ئیمونیتی زاڵی بەسەریا بەزەگەبوونە کەسێک ئیمونیتی باش نەبێ ئەم باکتریۆستاتیکە ئیشمان لە زۆر ناڕۆپی بەس باکتری سەڵەوەیە کە حار تەواو نایبات و فیلمە سوتێنێت قسەیەکی تریش لەوایە کە شەرت نییە درەجێک باکتریۆستاتیک بێ شەرت نییە درەجێ باکتری سادڵ بێت ئەکرێت درەجێک بۆ هەنێک ئۆرگانیزم باکتریۆستاتیک بێت بۆ هەنێک ئۆرگانیزمتر باکتری سادڵ بێت بەردەوامین Antimicrobial drugs are commonly classified as either bacteriostatic or bactericidal. Historically, bacteriostatic drugs were thought to only arrest the growth and replication of bacteria at drug levels achievable in the patients. Like bactericidal were be able to effectively kill a SARS-9.0 within 12 hours of incubation under specific laboratory conditions. There's a growing consensus that this classification may be too simplistic يعني يساوي كوتمان bacteriostatic أي وصينة bactericidal أي كوجت as most bacteriostatic agents are able to effectively kill organism. However, they are unable to meet the arbitrary cutoff value in the bactericidal definition. أكري هنجار bactericidal بيت وبيشي كوجت بەڵام نەتیجەکان کە ئەیا وەکو نەتیجەی باکتری سەدەڵەکە نەبێت ئەترڵێ فیگەری 28 شەو زە لابراتۆری ئەکسپریمنت کە ئەم شتەمامشانێت هاگەری قەبی ئەگەر تۆ درەگنیت کۆنترۆل بەم شێوازەیە بەڵامەگەر تۆ باکتریۆستاتیک ئەژنە بێت وەکو لینزۆری هاتۆن دایابەزێنێت لە کاتێکە باکتری سەدڵێک و داپتۆمایسینە بێت هاتۆن دایابەزێنێت ئەتر لێرە تۆ باکتریۆستاتیکەش هەر وەکو باکتری سەدڵەکە نایەبات بەڵام لە ڕووی تاقیگەییەوە باکتریۆستاتیک و باکتریدڵ بەم شێوازە فەرقیان هەیە جیازیان هەیە ئێترەڵێ لەکوێ بن قسەکە shows a laboratory experiment in which a bactericidal agent is compared to a bacteriostatic agent and a control. Agar diqqat bi rate in vitro killing is greater than bactericidal agent, but balam هەردوو ئەجندەکە are able to effectively kill the organism. هەردوو bacteriostatic و bactericidalەکە کوشتیان. ئەمە نەمانوێت لێرە باکتریۆستاتیکەکە نایکوژێ وەکووتمان شتەکە تەنها کە پێناسە کراوە تۆزێک بە سادەی پێناسە کراوە ژنا خۆی بشوازە سادە نییە ئەکرێ باکتریۆستاتیکیش بکوژێت. It is also possible for an antibiotic to be bacteriostatic بۆ ئۆرگانیزمێک و باکتریۆستاتیک بۆ ئۆرگانیزمێک تر بۆ منە لینزۆریت کەسێ لێرەڵێ باکتریۆستاتیکە بۆ نمونە is bacteriostatic agent against Staph aureus enterococci balam is bactericidal against Mostrini's pneumonia. In addition, recent data have demonstrated that bactericidal and bacteriostatic agents have similar efficacy for treating common clinical infections. بۆیە زۆر کات لە کلینیکەڵا تۆ ئەکرێ ئیشت بە باکتریسایدڵ زۆر نەبێت ئەسێسی باکتریدڵەکەیت باشە بەس تەنها ئیشت لەگەڵ ماڕە حتا زۆر ڕەنگە ناوکانیش نەهێنرێت هەر بڵێ ئەم شتە نایەبات نەخۆشەکە چارەسەر بێت تاو زەمانە. In the end لە کۆتەیە other factors may have greater impact بۆ منە host immune system, drug concentration at the site of an infection and underlying severity of the illness. يعني ئەوانەش دەورە بینێت باشە minimum inhibitory concentration minimum bactericidal concentration بۆ خۆتان داینە نەخێنمەوە وەرە بۆ خاڵی چوارم ئێستا حالن چیشم باس کردووە یەکەم دانە identification دووەم دانە empiric antimicrobial therapy باشە سێهەم دانە determination antimicrobial susceptibility باش کەواتەمە سپێسیمنمان وەرگرت دەستمان کرد بە empiric therapy کاڵچەکەمان چۆن بۆ هاتۆ چۆن susceptibilityەکەی دیارەکەین اینجا effective side of infection on therapy موضوعی blood brain barrier ئێتر adequate levels of antibiotic مەها گوچم لێ خۆشیێر ڕاستەخۆ لەزەر لەسەر ئەنتیبیۆتیک هەروە چکە بەڕاستی بابەتی ئەنتیبیۆتیک بابەتێکە تەلەبە ئەبێ زەین چی قسەیەکەیە لە ناوبرادری خۆمایەکەم ئەبێ ببیتە فیرعونی ئەنتیبیۆتیک اینجا تەلەبەیەکی ئاسایی و بەعامیت ئەنتیبیۆتیک زەڕورە جەماعەت زۆر لەسەر خاڵەوەسم تکایە ئەنتیبیۆتیک فێر بن تکایە خۆشم زۆر باشین تێیە بەڵام ترەوەی من هەر هەوڵی خۆمەیە ئێوەش هەوڵی خۆتان من بەراوەڵ حاڵ من خۆم زۆر هەوڵێم یا و ئیشاڵ لە یوتیوبەکەی خۆشمە هەر لەسەر لەم لیپی ئەم لیپی کۆنتە
antibiotic باسەکەم ئیترڵێ capillaries with varying degrees of permeability carry drugs to the body tissue تۆ هەنێک بایر و هەیە بۆ drug delivery بەپی سترکچەرەکانی ئەو کاپلەریە بۆ تۆ continuous capillary هەیە fenestrated capillary هەیە sinusoidal capillary هەیە ئێستا ئێمە کاتێک کە باسی برینەکەین برین زۆر بەڵایە لە بروی دنیا تایت جنکشنە هەیە و لە بینی ئیندۆتیلەمەکانە هیچ پاز نابێت ئەبێ سمۆڵ بێ مۆلیکولەکە ئەبێ های لاپۆفیلیک بێ ئینجا ئەڕوات تۆ بوونە پرۆسیت و هەیە بڵەت تێستی بایر و هەیە بایا بوونە پلاسنتا و هەیە the vitreous body of the eye and the central nervous system هەمووی کاپری خوان هەیە باشە یا باەری خوان هەیە of particular significance کاپلەرەکانی برینە و بۆیە لەژە باسی blood brain بایرەکات ئەم بایرەس formed by single layer of endothelial cell fused by tight junctions کە ڕێگریەکە لە entry from the blood to the brain of virtually all molecule جگە لەوانی small lipophilic Either penetration and concentration of antibacterial agent لە CSF are particularly influenced by the following من کاتێک ئەمەوێت ڕێگە بنێرمە ناو CSF ئەبێ ئەم مواصفەتەنی خوارەوەی تیابێت بەبێ پێویست lipid soluble بێت ناڵێم های lip and lipophilic ئەڵێم بەبێ پێویست lipid soluble بێت و تۆزێکیشی تیا مەبێت ئەوە لە فارماکلینیکا قسەم باس کردووە molecular weight کەم بێت زۆر بە پلازما بە پرۆتینە نەبەسترابێت ئەگە بە پرۆتینە بەسترابێت ئەو بەشەی کە باوندە ناڕوات ئەو بەشەی کە ئەم باوندە ئەڕوات اینجا بتوانێت بە ترانسپۆتەر بڕوا و بتوانێت خۆی لە ئیفلاکس پامپ دوور خاتەوە چونکە ئیفلاکس پامپ ئیکاو دەرەوە ئیسفادەمان نەکرد کاتێکەگەر توانی ترانسپۆتەر بگرێ و توانی ئیفلاکس پامپ نەگرێت ئەوە شتێکی باشە ئەتەنە بەس خوێندنەوەیە ئەتە lipid solubility of the drug تەبنێکشیش هەیە مۆزوعی کە تۆ جەروا هەیە کە تووشی مننجایتس بیت هەر خۆشت تۆزێ بایرەکە تێگەچێت واتە ئاسانتر دراگەڕوا لە کاتێکە لە حاڵی ئاساییە ئەکرێ ئەو دراگە نەڕوات بەڵام لە کاتی ئینفێکشنە هی بۆ نە مننجایتس مننجەکان تێکەچێت ئەکرێ درەجێک کە لە ئاساییە نەڕۆشت ئێستا باشتر بڕوا ئەتە lipid solubility of the drug is a major determinant of its ability to penetrate the blood-brain barrier حتى لما زوجنا كاتك واسم قلت أنا أم درجة lipid soluble تير شيء أماين نازن بلا بلا استناو CNSO lipid soluble drugs وهو chloramphenicol ومترونيدازول have significant penetration to the CNS لكاتك beta-lactam antibiotic وpenicillin are ionized at physiologic pH who have low lipid solubility therefore they have limited penetration through the intact blood-brain barrier under normal circumstance Balam, in infection or meningitis in which the brain becomes inflated, the barrier does not function as efficiently, or local permeability is increased. Hanek beta-lactam antibiotic can enter CSF in therapeutic amounts when the meninges are inflamed. Taken lewa, you don't take one. What about molecular weight? A drug with a low molecular weight has an enhanced ability to cross the barrier, whereas compounds with high molecular weight or vancomycin penetrate poorly, even in the presence of meningeal inflammation. بخالريا molecular weight يعني زور بيت meningeal inflammation ربع حدث ناوي وكل بيت صلب تكنيا كاتما major determinant. Protein binding a high degree of protein binding of a drug restricts its entry in the CSF, therefore the amount of free unbound in the serum rather than in total amount is important for CSF penetration. Susceptibility both transporter antibiotics that have an affinity for transporter mechanism or do not have an affinity for efflux pump. أما طبعا transporter صح efflux pump ضرب لا شو أما شو بيتي بولا site of therapy إيش بو patient factor طبعا يجي مثلا يعني تاوكو هنا رام تاوكو rate of administration determinancy rational dosing رامو لسر مزمك يك خيري يعني دوباره كمشتغل زوب خيري بس بشان تنيمه ويكتب كنا نشتغلوا بزن كمان مشتغلنا باشي باسكم patient factor إذا حاليا همش تكمن تيجرتين أبي بزين کێشن لە نەخۆشەکەش ئەکەی ڕووبات یەکتر ئیمیون سیستەمی تەواونیە یا بۆنە ڕینەڵی تەوانیە بەپی ئەی جوون نازانم هەیە نەخۆشی و یەجەواهێتەوە دوو دڕگەیت کە بۆ ڕینەڵی باش نییە هێپاتیک دیسفانکشن بەماشاس بە تەمەن تۆ کاتێک کە تەمەن زیاوەکات یەکسەر بۆ مۆزۆی ئەیج کەس لە خۆش باسی ئەیجەکە ڕەبتکەرەوە بە یەکسەر هێپاتیک و ڕینەڵ دیسفانکشن poor perfusion ئەمە ئێتر لێرە مۆزۆی فارماکینێتیکە ڕەجان patient factor فارماکۆکینێتیکە pregnancy lactation risk factor for multi-drug resistance وإلى خالي كوتايشا safety of the agent to cost of therapy principle كان كوتاي بيت بابر دامين يلا
يكم immune system elimination of infecting طبعا اللي خدهم يخلونه ك in selecting antibiotic attention must be paid to the conditions of patients for example study immune system blah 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 بونا لو منا pregnancy وانا جرينجا تشكو زوايا كده lactation بومنا لكبر روا اگر چی كان بيت لبريك منال معارضة بو توزكيش درمان هر كيش درس كات ابي اقدر بيت elimination infecting organism from the body is highly dependent on the unintact immune system and the host defense system must ultimately eliminate the invading microorganism alcoholism diabetes HIV malnutrition autoimmune disease pregnancy advanced age immunosuppressive drugs امانه هر همي اكري كشي immunity بدرسكا high dose bactericidal agent or longer course of treatment may be required to eliminate the infection and infective organism in this individual أعليا كأعم كوان درسكم أي هاور أم كوانشان جرينجا زور جرينجا بريزان موضوع دوز رخصتن مهمة وربو renal dysfunction poor kidney function may cause accumulation of certain antibiotic at dose adjustment جرينجا دائم لموضوع رينالو هيباتيكا ابيتو اقول دوز بت اتر سيرم كرياتين ليفل بكايرت اوكو اندكسك بور موضوعي بون كدني ايش كيانا اگر كرياتين لخينا بتو يعني كدني فلتر ناكات وضعي خرابه باش بلام جوا شي كري ام كرياتينا انديكيت ناكات خوي اكل بكاي بين نكو انديكيتك بلام هني جار شرط النيه چونك او كساني كتمنيان هي خوان هر كدني فانكشن تكشت اقول لي جمارين نفرون كما كا ولا فيسيولوجي خبات ما كردوا اكري كرياتين ليفل نورمال بتو خرابيش بت او تكاوت بينش مزانا الا however direct monitoring serum level هنا antibiotic بونا vancomycin و aminoglycoside is preferred to identify maximum minimum value and prevent potential toxicity وهذا كرياتين باشا بس باشتر ويا مونيتوري serum level يشكيت نوتك على چونك number functional nephron decrease with age كواته elderly patients are particularly vulnerable to accumulation دراكا eliminated by the kidney even with normal serum creatinine levels كواته باشتر ولا تكسي بتمنى سيرمي دراكاش سيبكيت وربو hepatic dysfunction antibiotic are concentrated or eliminated by the liver وانا erythromycin doxycycline must be used with caution كاتك يعني كسك liver dysfunction اولا دراكاني erythromycin doxycycline موضوعي contraindication كان بيقعد اللي بيك موضوعي liver failure وانيا باش يا بونا side effect كان pure perfusion way can decrease circulation to anatomic area ku lower limb la diabetic patient reduce amount antibiotic capacity وشنو making it more difficult to treat يا بونا decreased perfusion بقى سنتيز attack la pharmacokinetic كمان ك absorption كمان بتو اتر ناتواني تو بقيتا او therapeutic concentration كخوتيت اي جكا renal hepatic elimination process are often poorly developed in the newborns اما بومنال لغورشا كامبوتو making units particularly vulnerable to the toxic effects of agent chloramphenicol sulfonamide طبعا سبب سواشين ك safety دراكان بونا بتلاكت مكان بعام least toxic هنكش من هيو chloramphenicol معنا كشيء يعني توكسيتيان زوزورة chloramphenicol sulfonamide اما قبيتنا بالهيماتولوجيا بس مكردو ك chloramphenicol معنا اكريت توشي بون مارو سبريشن كات هاكيش بو بون مارو يروسكان young children should be treated with tetracycline should not be treated with tetracycline or quinolone which affect bone growth and joints respectively جامنا ما جارك صعبت ممكن لقل يعني جماعة اسنانا على متما واهر ناشم بشون علمك يا برادري خنبو وتم ناشم بشون علمك يا بس عزاي بلي tetracycline ما ببنال شنك توشي teeth abnormality بيت نازم تيثي discolorated بي نازم شيليت منذ شرزين دينن اللي دانا برام كجون اقصبو وتم اهو يكسر ميله يكسر اهو رستك conclusion ميره ميكانيزم بري او تترسكين بومنال دائما بهنا بيرمكتوبا تلبي اسنانا elderly patients have decreased renal or liver function which may alter the pharmacokinetic of certain antibiotic where pregnancy lactation many antibiotics cross the placental barrier or enter the nursing infant via the breast milk إذا بلاسنتا بروات بنازانم ميلكا بروا تبي قدر يوشتانه بيت كذا prescribers should consult the product labeling of an antibiotic to review the risky summary of clinical consideration بوبكاين pregnancy و lactation ولو خيل فارماكوكينيتيكا كاتك باس يشتغلون كردوها زور باسي pregnancy و lactation ما نكر برامت اللي راه بيت راكان خوي دوباره كاتو زور إذا all the concentration antibiotic in fetal circulation on breast milk is usually low بلام هاشن low يشبه بونال total dose with the infant may be sufficient to produce detrimental effect. بونا
congenital abnormalities may have been reported after administration of tetracycline. Congenital abnormality تلبي أسنان typical women, and these agents should be generally be avoided in pregnancy due to risk to the fetus. أماش من هيك risk factor بو multi drug or resistant organism تو كسك شون توشي أمابت risk factor كان شيء risk factor كان أويه كسبونا كورساك تاوناكات كسر أويه كبيرشت توشي infection يبو تشاك نبوتولي همو أمشتانا. Infection with multi-drug resistant pathogen need broader antibiotic coverage when initiating empiric therapy. تو هناك ما طبعا of course بدأ يمكن موضوعي يعني resistance خطو يعني خوي ما هي مان هي anti viral resistance مان هي antibiotic resistance مان هي بعام أرين antimicrobial resistance مان هي برام زيادة أبيك خطرة بكتيريا زور خريكن بكتيريا كان resistance دروسا كانوا درك خريكة نامنت يعني مجال نامنت كاتب يسقى broader coverage kit in the common risk factor for infection with those pathogens include شي prior antimicrobial therapy in the preceding 19 days تو antibiotic نورش بيجو بكاي نابت hospitalization بو دو روج زياتر لو نوات روجها current hospitalization إسا حالين hospitalized بكريت pains روج زياتر admission from a nursing home high frequency of residence in the community or local hospital unit assessed using hospital antibiogram يعني immunosuppressive disease or therapies باكل تقريبا أقدري موضوع الريستانس بيت لكاتي antibiotic resistance باسي وناكينو هو سردو خالق وتعيش بتلا safety of the agent. Penicillin are among the least toxic of all antimicrobial drugs because they interfere with the site of function unique interfere with the site or function unique to the growth of microorganism. Other microorganisms who chloramphenicol can have less specificity and are reserved for life-threatening infections because of the potential serious toxicity to the patients. يعني جروا هي مادة من هي بون antibiotic polymyxin وزن polymyxin بيوتيت polymyxin أم polymyxina كشكل بقى كخاني خوش لنابات كاتواني كزور خطرن عاتن بو آخر choice دانرت يا بو life threatening infection ك risk benefit ratio ك برو أورا ك benefit كيزو ولا رسكي. Either safety is related not only to the nature drug but also to the patient factor described above that can predispose to toxicity. كاتب بس هذا راكني كخوي توكسيك بك أكيد جواه درجة السلامة بس بلام نخوشات خوي كشيء هي توكسيتي درجة بس. إذا مش معناه هيك موضوع cost بون أمانة كنا جرانا بون داب يعني لينزولي وداب تومايسين جرانا بوننا. إذا it is common for several drugs to show similar efficacy in treatment and in treating an infection but vary wildly in the cost. يعني قلتوها ما efficacy به برامجهم قانتر بيت من بوشي هرزانا كنيم أما موضوعي هدفية health and disease population موضوعي resource توتشون لخسخانية resource صرفكيت بقول شو supply و demand ببين خوشكان حلقة أما موضوعي هدفية cost therapy. إذا treatmentي مرسا generally includes one of the following vancomycin, clindamycin, daptomycin, يعني linezolid. إذا سري نخكان كاليريا. Although choice therapy is usually centers on the site of infection, severity of the illness, and ability to take oral medication, it is also important to consider cost of the medication. إثر أمير الاستراتي إفتكت بوقت حتى لريا اشتكي نوت ولا إيش نشتما زي كردو موضوعي IV. هذا the cost يعني cost of therapy can be limited by transitioning the patient from IV to oral when appropriate. كاتك كسكت تواني oral بخوا أولا أنا حالتها يعني اشتكت زور خطر به يكم جر خيتر IV دوي ما بيك خيتر oral بمشي واسا أجر تواني أجر توانيت أمش تبكيت لا IV بيجي oral نخرج دابا زانوا أولا إيديش نشتما أو تبينيتها ليراتينيا أما اشتكان باسكر موضوع سelection antimicrobial agent كان لسه تشبنا معك تكاي أمر معك جرينجا بامتحان هاتو هستقبل الشيء شو قدر الشيء جرينجا دكتور كان زور يعني كتلبي مش أنا بزعلت أقدر يقد بي هذين ببي ملزمكات شن سلايد روشتين أقدر يقد بي نازانم infectious disease blah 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 bacteria settle bacteriostatic principle خان جرينجا الترمكري bacteriostatic بلا low concentration bacteria settle بدلا high concentration blah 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 أمش من هيك جورا كان antibacterial fungal viral protozoan helminthic أكلنا شربت أكل سينتيتيك بيت أم فاكتراني أفكتي سلكشني هاي يك خاتينا وبجريا جرينجا أو زين شو داوا كربوا لي ولا امتحان لبيبر دوا يك دو سيت شوار بينش شش بوم بجمرة دي معقولة من ساعاتك أو هم ودي تلم باس كردوا دكتورة كان يخمن شتي سادان لتوبت
شتی سادە قورس نا تەنها وەربووی بژمێرە ئەترەمەش دیتێڵەکانەکە پاتۆجن ئایدنتیفیکیشن گرامستین ملێریا ئێمەش تی ئیزافەشمان خستە سەری antimicrobial susceptibility تر مۆزۆی guiding treatment in preventing resistance improving outcome monitoring و bla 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 ترمش effecti site of infection therapy blood barrier باسی کرد prosthesis placenta vitreous CNS باشە مۆزۆی lipophilic چۆن خەتی ناو بەژەریا ترمش lipid solubility molecular weight protein binding susceptibility دکتۆر بە کورتی زۆر بە کورتێتە باسی کردووە patient فاکتەرەکان immune system renal dysfunction hepatic poor perfusion age pregnancy and risk factor جاسێوە خەفەتتانەیە ئاڵێ خۆ ئەشوتوانی لە باسی بکەیت ئای بۆ لەرە باس و نەکرد وەڵای حەزم کرد لە باسیکەم چکە لێلا خۆتان زانشتی دیتێتی تر ئەتر سیفتیەکە نازانم پێنسلین کەمترینە کلۆرامفێنیکۆل بڵاو بڵا ئەخی هەیە بە نەخۆشەکە خۆشیەوە cost of therapy ئەمە final decision ئەوەیە ئێستا حالیان چەند سڵات هاتوین 13 سڵات هاتوین و با بچینەوە سەر مەلزەمەکە و بەردەوامین یاڵا لەکووا بووین لە ئەوە چی لێ هاو کوانەوە هاین سەر ڕات و دەمسیشن و وەڵا خۆشی کەم ماوەتەوە هەنگە دیقەبی زۆر کەم ماوەتە لە بابەتەکە ئەوە خەریکە تەواوێت مەترسن زۆر کەمان ماوە چەندێکمان پێچوو ڕێگەونەمان ماوە تەنازەمەوە دڵخۆشکرد بوو یا چی ڕات و دەمسیشن